شینا بێکەس ئەتۆ بێ کەس نییە بێ کەس کەست ئەو ڕۆل و لاون کەست ئەو شۆخ و شەنگ و ناز و ئەو خوشکن بەلەک چاون کەست ئەو ڕووپەلن تاریخ و ڕۆژنامە و هەمی ڕستت کەست ئەو جام پاکن ئیرۆ لە ژێر سەحپا دەخەنکاون ئەمان بۆ چی دڵێت ماوە لە ئەم چەند سەگ پەیاین کورد کە دۆستێ دوژمن و دوژمن لە بۆ ملەت حەتا کەون. سەگێ هار ژینی چڵ ڕۆژە چ ئێ من بی چ ئێ دوژمن کە دمرن وەکی سەگی بەدکار لە هەر تاریخ بێ نادون. لە عەزمانی بلندێ کورد ستێرێن گەش ئەدیب و خۆرد کە زۆرکار تاری و زۆرن ئەدیب هەم لوتف و هەم تاون. چ فێدا وان سەگان بۆ مە هەیە کورد بن وەیا نە کورد کە ئەو فرعەون و ئەم موسا و ئەو زەحاک و ئەم کاون. ئەمن وانا نە کەسان ناکەم بە کەس بۆ خوە هەواڵ بێ کەس. کەسم وا هەر دە زندان دکەن هەوار کەچ و لاون.